خۆشەویستی تەلەڤزیۆنی کۆمەڵە، وێڕای سڵاوێکی دووبارە لەگەڵتانم بۆ پێشکەشکردنی لێکدانەوەی هەواڵی ئەمڕۆمان. ڕۆژی دووشەممە شەشی مانگی گەلاوێژ هەواڵی دڵتەزێنی گیانلەدەستدانی دوو کەسی تر لە تێکۆشەرانی ژینگەپارێز چیاکۆ یۆسفی نژاد و خەبات ئەمینی گەیشتە دەستمان و خەمی لەدەستچوونی حەمید مورادی وەکیلی دادگوستەری چالاکی ژینگەیی و بەڕێوەبەری ئەنجومەنی شنەی نۆژینی گەورەتر کرد. ئاپۆڕایەکی خرۆشاو لە ژنان و پیاوانی ناڕازی دانیشتووی شاری سنە ڕۆژی یەکشەممە و دووشەممە لە کاتی ئەسپەردەکردنی پەیکەری گیانبەختکردوواندا بە دەم سروود وتن و دروشمدانەوە نەفرەت و بێزاری خۆیان بەرامبەر بە ڕژیم دەربڕی کە بۆ سەرکوت هەمیشە خاوەنی هێزە بەڵام ئەرکی پاراستنی ژینگە دەخاتە ئەستۆی ئەو ئینسان دۆستانەی کە تا ئێستا بە دەستی بەتاڵ و یان بە ئامراز و کەرەستەی سەرەتایی دەچنە شەڕی ڕووداوە سروشتییەکان و لەوانە ئاگرکەوتنەوەکان. بۆ هەڵسەنگاندنی لایەنە جۆراوجۆرەکانی ئەم کارەساتی ئاگرکەوتنەوەیە لە کێوی ئاویەری شاری سنە، وتووێژێکی کورتمان لەگەڵ میوانی بەرنامەی لێکدانەوەی هەواڵی ئەمڕۆمان بەڕێز ئاکۆ ئەنوەری ئەندامی کۆمیتەی ناوەندی کۆمەڵە دەبێت کە سەرنجتان بۆ بینینی ڕادەکێشم. کاک ئاکۆ سڵاوت لێ بێ و زۆر سپاس کە بەشداری. سڵاو بۆ ئێوە و بۆ بینەرانی ئازیزیش. سپاس. زۆر سپاس. هاوڕێ ئاکۆ، پرسیاری یەکەم ئەوەیە کە وێنە و ڤیدیۆ بڵاوکراوەکان سەبارەت بە بەشداری بەرینی خەڵکی شاری سنە لە مەراسمی ئەسپەردەکردنی سێ خەباتکاری ژینگە چۆن هەڵدەسەنگێنن؟ بەڵێ، هەروەک ئاگادارن، بینەرانیشتان ئاگادارن کە ڕۆژی دوێنێش لە دوای ئاگرکەوتنەوە لە کێوی ئاویەر کۆمەڵێکی زۆر لە جەماوەری خەڵکی سنە و بەتایبەت ژینگەپارێزانی ئەو شارە ڕوو لە شاخی ئاویەر دەکەن بۆ کوژاندنەوەی ئاگرەکە و بەرگری لە تەشەنەسەندنی ئاگرەکە، بەڵام بەداخەوە چەند کەسیان بریندار دەبن و سیانیشیان زۆر زۆر بەداخەوە گیانیان لەدەستدەدەن. هۆکاری ئاگر کەوتنەوە شتێکی سروشتیە لە هەموو شوێنێکی هۆکارگەلی جۆراوجۆری هەیە، بەڵام لە کوردستان و بەتایبەتی لە شاخەکانی زاگرۆس زیاتر لە سێ دەیە بە هەر هۆکارێک بێت دەسەڵات ڕۆڵیان نەبێت، نەخشی خراپکارانەی تیا هەبێت، ڕۆڵی خراپکانە تیا دەستی هەبێت یا نەبێت، ئەوەندە بۆ خەڵک ڕوونە کە کۆماری ئیسلامی هیچ پلانێکی نەک بۆ بەرگری کردن لە دووبارە بوونەوەی ئاگرکەوتنەوە لە شاخەکانی کوردستان و بەتایبەت زنجیرە چیاکانی زاگرۆس نییە، بەڵکو دوای ئاگرکەوتنەوەش هیچ ئیمکاناتێکی یا نییە یا نایخاتە گەڕ بۆ کوژاندنەوەی ئاگرەکان و هەموو ئەرکەکان هەروەکو خۆت باست کرد لە پێشەکی بەرنامەکەدا هەموو ئەرکەکانی دەچێتە سەر شانی خەڵکی مەدەنی و ژینگە پارێزان و ژینگە دۆستانی ناو کۆمەڵگا. هەر لە ماوەی سێ دەیەی ڕابردووە خەڵکانێکی زۆر لە شەریف باجۆرەکان، لە حەمید مورادییەکان و چیاکۆ یوسفی نژادەکان و خەبات ئەمینییەکان و زۆر لە کرماشان لە شاخەکانی کۆساڵان و شاهۆ بگرە هەتا بانە و مەریوان و باقی شوێنەکانی تر لە سەقز و باقی شارەکانی تری کوردستان شاخەکان ئاگری گرتووە. ئەوەی کە کۆماری ئیسلامی، ئەوەی کە کاربەدەستانی کۆماری ئیسلامی نەخشیان هیچ نەبووە، بەرگریان لەم دووبارەبوونەوە نەکردووە، بەڵکو یارمەتیدەریش نەبوون بۆ کوژاندنەوەکەی، هەر بۆیە تەلەفاتی ئاوا گیانیش ڕووئەدا. هۆکاری ئاگرکوژێنەوەکە وەکو کە باسی ئەکەن ئەوەیە کە یەکەم هەر بۆ نموونە دوای ئەم ماجەرایەی کە لە ئاویە ڕوویدا بەداخەوە و سێ ئازیزە گیانیان لەدەستدا، لە بانە بە هۆکاری مانۆڕی نیزامی شاخی دووزین ئاگری گرت. شوێنەکانی تر لە سەقز، لە باقی شارەکانی تر کە ئەمانە نەخشی کۆماری ئیسلامی تیای بەرجەستەیە ڕوونە ئەمە حاشا هەڵنەگرە. ئەوەی کە خەڵکی سنە لە مەراسمی ئەسپەردەکردنی ئەم سێ ئازیزەدا بەردەوام دووپاتیانە کردەوە وێڕای هاوخەمی لەگەڵ بنەماڵەکانیان شوعار و دروشمی دژی دەسەڵات بوو. بۆ؟ خۆ نە لەبەرئەوەی تەنیا پێیان وابێ کۆماری ئیسلامی هۆکارە و بە عەمد ئەم ئاگرەی لە ئاویەر برداوە، بەڵکو لە بێکەفایەتی ئەو دەسەڵاتەیە. لە بێکەفایەتی ئەو دەسەڵاتەیە لە ئەگەری ڕوودانە سروشتی ڕووداوە سروشتییەکان بۆ چ دەبێت تەنیا ئەرکی پاراستنی ئەم ژینگەیە لەسەر شانی کۆمەڵگای مەدەنی بێ، لەسەر شانی ژینگە پارێزەکان بێ. ئەخر ڕێکخراوەکانی ژینگە پارێز خۆ بۆ ئەوە دروست نەبوون کە بەس بچن ئاگر بکوژێننەوە. کاری ئەمان کارێکی نائەتهای مەدەنی کاری متاڵەبەگەری و دادخوازیە لە دەسەڵات، کاری بن ئاموزش و ڕاهێنان و بارهێنانی کۆمەڵگای خۆیانە ئەو بەشەی کە تیایا هەڵسوڕانەکەن بۆ بردنەسەرەوەی کەلتوری ژینگە ژینگە کاری ئاموزش و مەترسییەکانی لەناوچوونی ژینگە بە خەڵک بڵێن. سازدانی ئیمکاناتە بۆ پێکهێنانی کەلاسای ئاموزشی بۆ مناڵانی ئەو کۆمەڵگایە، نە ئەوەی کە خۆیان بچن لە لقوپۆی دارەکانی ئەو شوێنانەی کە ماون لێ بکەنەوە و بەوە بەر ببنە گیان ئاگر کوژاندنەوە. بۆیە ئەمە خەڵکی توڕە کردووە. مەراسمەکانی ئەسپەردەکردنی ئەم سێ ئازیزە هەم هەر لە کاک حەمیدی مورادی و تا کاکە چیاکۆی ئازیز و کاک خەباتی ئەمینی بووەتە مەیانی ناڕەزایەتی، دروشم ئەڵێن دژی دژ بە دەسەڵات، ناڕازین لەو سیستمە، لە ناکارامەیی و بێکەفایەتی ئەو سیستمە، بۆیە کە بەشێک لە هۆکاری گیان لەدەستدانی ئەو سێ ئازیزە ئەگێڕنەوە بۆ ئیتفاقەن بۆ خودی لەم ناوبەناوەشا پارێزگای سنە دەزانێت کە خەڵک توڕەن، خەڵک ناڕازین، دوو ڕۆژ عەزای عمومی ڕادەگەیەنێت. ئەخەی دوو ڕۆژەکان عەزای عمومی ڕادەگەیەنن تا کەی لاوانی ئەم جوغرافیایە، ئەم کوردستانە ببنە قوربانی بێکەفایەتی و نەقی، جگە لەوەی کە هیچ ئیمکاناتێکی مادی و ئیقتسادی و بێکاری و و فەحشا و تەواوی ئامانە دیاردەگەلێکن کە لە ژێر دەسەڵاتی کۆماری ئیسلامی لەو کۆمەڵگایە پەرەی سەندووە، دەبێ ببنە قوربانی بێ ئیمکاناتی و بێ کەفایەتی و بێ دەربەستی دەسەڵاتدارێک کە جگە لە مانەوە لە دەسەڵاتی خۆی نە گیان و ژیان و گوزەرانی ئەو خەڵکە و تەنانەت ژینگەکانیشی ژینگە ئەو وڵاتەشی بۆ گرنگ نییە. ئەمە تەنیا تایبەت بە کوردستان نییە، بەڵام لە کوردستان ڕێکخراوەی مەدەنییەکان قەوین، متشکلن، سەریع یەکەگرن، سەریع کەونە کار و بە بانگەوازێک مان دەگرن، دەچن چیا دەکوژێننەوە، هەڵوێست دەگرن، یارمەتی مادی و مرۆیی کۆ ئەکەنەوە. بۆیە کە لە کوردستان دەنگی ئەم ئیعترازە بە چاو باقی ناوچەکانی تر بەرینترە، ئەگینا هەر هەمان بێکەفایەتی و هەم هەمان کەمتەرخەمیی کاربەدەستانی کۆماری ئیسلامی و باقی بەشەکانی ئێرانیش بەردەوامە، بەڵام لە کوردستان ئەو تایبەتمەندییەیە کە خەڵک وەدەنگ دێن، خەڵک مەراسمی ئەسپەردەکردنی ئەو سێ ڕۆڵەیان کردووە بە مەراسمی ناڕەزایەتی دژ بە دەسەڵات، چونکە پێیان وایە هۆکاری بێکەفایەتی و کەم کاربەدەستانی کۆماری ئیسلامییە بووەتە هۆکاری هەم ئاگرکەوتنەوە لە ئاویەر، هەم سووتانی دارستان و ئەو بوونەوەرانەی کە لەوێ دەژین، هەم گیانلەدەستدانی ئەو ژینگەپارێزانە. زۆر سوپاس کاک ئاکۆ، لە ناو قسەکانتانا ئاماژەتان بە ڕاگەیاندنی دوو ڕۆژ ماتەمەنی گشتی کرد. بەڕێوەبەرانی حکوومەتی لە کاتی ڕوودانی لەم شێوەیە بێدەنگ یان بە شێوەی ڕیاکارانە ڕووداوەکە ئەگوازنەوە. ڕاگەیاندنی دوو ڕۆژ ماتەمینی گشتی لەلایەن ئوستانداری کوردستان کە هەوڵەدات خەمی قووڵی خەڵک بگۆڕێ بۆ ماتەم و فشار لەسەر خۆیان کەم کاتەوە لە درێژەی ئەم ڕێکارانەیە، ڕای بەڕێزتان لەم بارەوە چییە؟ بە بڕوای من لە ترسا، لە ترسا و لە داپۆشینی ئەو کەمدەرخەمییەیە، کەمتەرخەمییەیە کە کاربەدەستانی کۆماری ئیسلامی بە لانیکەم سێ دەیەی ڕابردوو بۆ مەسەلەی پاراستنی ژینگە گرتوێتە بەر. دوو ڕۆژ ماتەمینی بۆی کە توڕەبوونێک کە لە ناو ئاپۆرەی جەماوەری خەڵکی کوردستانا بۆ گیانلەدەستدانی ئەو سێ ئازیزە لە ئارادا بوو بە خەڵکی شاری سنە داپۆشێت و نیشان بدات و بە شێوەی ڕیاکارانە نیشان بدات کە ئەوانیش هاوسۆز و هاوخەمن. خەڵک هاوسۆزی و هاوخەمی ئەوانی نەگەرەک. خەڵک هاوسۆزی و بەدەربەست بوون و ئەوان لە پرسەکانیانا نەوێت. خەڵک ئیمکاناتیان ئەوێت بۆ پاراستنی ژینگە. خەڵک ئەگەر پێی وایە ئاویەرەکەیان ئەگەر سووتا ئەبێ فەورەن ئەو هەلیکۆپتەرانەی کە چوون جەنازەکان بێننەوە پێش ئەوەی جەنازەیەک لەسەر زەوی بکەوێ ئەوان هەڵوێست بگرن و بچن ئاگرەکە بکوژێننەوە. خەڵک ئەوەیان ئەوێت. خەڵک ماتەمینی و عەزای عمومیان ناوێ. خەڵک بە ئەندازەی کافی ئەوەندە ڕێکخراو هەیە کە فەراخانی ماتەمینی بدا، فەراخانی ئیعتساب بدا، فەراخانی هەر هەر حەرەکەتێکی جەماوەری بدا. پێویستی بە ئوستاندار نییە. بۆ تا ئیستا بۆ حەرەکەتە جەماوەرییەکانی تر پارێزگای کوردستان یا ئوستاندار یا فەرماندار یا هەر کاربەدەستێکی کۆماری ئیسلامی فەراخانی داوە بۆ خەڵکە، خۆیان ڕێکخراوە مەدەنییەکان وەدەنگ هاتوون فراخانیان داوە و خەڵکیش ئیعتمادی زیاتریان بە ڕێکخراوەکانی خۆیان هەیە کە لەناو خۆیانا دروستیان کردووە نە بە پارێزگاری سنە. بەڵام ئەمەی کە پارێزگاری سنە کردی ئیتفاقەن نە هاوخەم بوونە، نە بە دەربەست بوونە، نە لە خەمێکی زۆر و هاوخەمی زۆریە بۆ بنەماڵەی عەزیزە، بەڵکو شێوازێکی ڕیاکارانەیە بۆ داپۆشینی هەموو کەمتەرخەمییەکانی کۆماری ئیسلامی بەتایبەت کە بە نسبەت ژینگە و چیاکانی زاگرۆسەوە تا ئیستا نەک لە سنە و لە باقی شارەکانی کوردستانیش گرتوویەتە بەر. خەڵکیش دڵنیام هەر وەکو لە ڤیدۆ هەواڵەکانی ئەوەیا بڵاو بۆتەوە تا ئێستا فریوی ئەم نەوع ڕیاکارانە ناخۆن. دەستیان ڕوونە بۆ هەموو جەماوەری خەڵکی کوردستان و خەڵکی کوردستان هەر هەڵوێستێک هەر هەنگاوێک کە هەڵیەگرن لە ڕێگای لایەنەکان و ڕێکخراوەکانی واقعی خۆیانەوە نیشانی دەدەن نە بە گوێی پارێزگا و فەرماندارەکە نە بە گوێی هیچ کاربەدەستێکی دەسەڵاتدار ناو کۆماری ئیسلامییا ناچن. بەڵێ زۆر سوپاس هاوڕێ ئاکۆ. لە پەیامی ژمارە دووی کومیتەی ناوەندی کۆمەڵە چ پەیامێکی سەرەکی بۆ گەنجان هاتووە و چۆن ڕۆڵی گەنجان لە پەیوەندیدانی نێوان بەرگری لە ژینگە و چاکسازی سیاسی و پاراستنی ژینگە دەکرێت؟ لە قسەکانی پێشووم هاتبوو ڕێکخراوە مەدەنییەکان ئەرک و وەزیفەیان لە پێشە، ئەرکیان بارهێنان و ڕاهێنانی خەڵکە، بە تایبەت ئێستا مەوردی ژینگە باس دەکەین، لە مەوردی ژینگەوە ئەبێ خەڵکی کاری ئەوان ئەوەیە خەڵکی بە تایبەتی کوردستان و نەوەکانی داهاتووی کوردستان بار بێنن کە مەسئول بن بە نسبەت ژینگەوە. کاری ئەساسی ئەوان بارهێنان و ڕاهێنان و ئاموزشە، کاری ئەساسی ئەوانیش دروستکردنی ئیمکاناتە ئەگەر دەسەڵات نایکات لە ڕێگای حەرەکەتهای جەماوەریەوە ئیمکاناتێک پێک بێنن بۆ ئەگەری ئیتفاقاتی ئاوا لانیکەمی ئیمکانات لەبەر دەستیانا هەبێت. کۆمەڵە لەو ڕاگەیاندنی بەشی دووەیە وێڕای بە پەرۆش بوونی بۆ ئەو ڕووداوە، کۆماری ئیسلامی بە هۆکاری سەرەکی گیان لەدەستدانی ئەو سێ ئازیزە ئەزانێت و پێی وایە ئەگەر کۆماری ئیسلامی هەر زوو بەدەم ئاگرەکەوە بچوایە و لەو ئیمکاناتەی کە بۆ سەرکوت و سەرکووبی خەڵک بەکاری ئەهێنێت لەو هەر لەو ئیمکاناتەی کە کەڵکی وەرگرت چوو جەنازەکان و بریندارەکانی هێنا خوارێ لە لە شاخی ئاویەر ئەگەر هەر زوو بەدەم ئەوەوە بچوایە ئەو ئیتفاقانەش ڕووی نەئەدا. لە من من لە پەیامی کومیتەی ناوەندی کۆمەڵە شتێکی تریشم یانی شتێکی تریش دەتوانیت دەربێنیت ئەوەیە ویژەوەیە کە گەنجان و لاوانی کوردستان دەبێت وشیار بن ئەگەرچی پاراستنی ژینگە، ئەگەرچی مانەوەی ژینگە و بەخەمەوەبوون بۆ ژینگەپارێزی ئەرکێکی گرنگ و هەنووکەیی هەمووانە، بەڵام ئەرکی سەرەکی لە ئەستۆی دەسەڵاتە. ئەم گەنجانە پێویستین بۆ دواهاتووی دواڕۆژمان، دەبێت ئەم گەنجانە بە شێوازێکی تر واردی عەرسەی موبارزە و خەبات دژ بە کۆماری ئیسلامی بن. ئەگەر لایەنگری مافی مناڵین، ئەگەر لایەنگری ئازادین، ئەگەر پێمان خۆشە کۆمەڵگایەکی شیاوی ئینسانیمان هەبێت، ئەگەر پێمان خۆشە ژینگەیەکمان بێت کە ئینسان و دار و درەخت و هەموو بوونەوەرێک تیایا بە ئاسانی پێش هەموو شتێک ئەبێ وزە و توانایی خۆمان بەکار بێنین بۆ ڕووخانی کۆماری ئیسلامی. بە گژ ئەم ڕووداو یا ئەو ڕووداوا چوون تا پێی گیان ئەگەرچی کارێکی باشە، ئەگەرچی وتم ئەرکێکی پیرۆزە، بەڵام هیوادارم بە بە شێوازێکی مەنتقیتر، بە بیرلێکردنەوەیەکی ژیرانەتر بە گژ ئەم ڕووداوگەلەیا بچین کە گیان و ژیانی ئازیزەکانمان نەکەوێتە مەترسیەوە و هەموو وزە و توانایەکانی خۆمان بخەینە گەڕ، بیخەینە کار بۆ ڕووخانی کۆماری ئیسلامی. من جارێکی تر پرسە و ماتەمینی ئاراستەی بنەماڵەی ئەو ئازیزە ئەکەم، ئەو ئازیزانە ئەکەم کە گیانیان بەخت کرد، کاک حەمید و کاکە چیاکۆ و کاک خەبات و هیوای سەبوریم هەیە بۆ بنەماڵەکانیان. هیوادارم کە بریندارانی ئەو ڕووداوەش هەر زوو بە زوو چاک ببنەوە و بگەڕێنەوە ئامێزی گەرمی بنەماڵەکانیان. جارێکی تر دووپاتی ئەکەمەوە هۆکاری هەموو نەهامەتیەکانی کۆمەڵگای ئێران و کوردستان مانەوەی کۆماری ئیسلامیە لە دەسەڵات. تەنیا ڕێگاش بۆ ڕزگاری هەمووان. چ چ مرۆڤەکانی ئەو کۆمەڵگا و چ ژینگە ژینگە ژینگەی کوردستان و ئێران ڕووخانی کۆماری ئیسلامییە، ئەبێ هەموو وزە و توانایەکەمان بۆ ئەو بەشە بخەینە گەڕ. بەڵێ زۆر سپاس بۆ بەشداریتان هاوڕێ ئاکۆ ئەنوەری ئەندامی کۆمیسەی ناوەندی کۆمەڵە کە لەم بەرنامەیە بەشدار بووی. سپاس بۆ ئێوەش. بەڵێ ئازیزان و بینەرانی خۆشەویست زۆر سپاس بۆ ئێوەش کە تاکو ئێستا بینەرمان بوون، سەرنجتان بۆ بینینی درێژە بەرنامەکانی تەلەڤزیۆنی کۆمەڵە ڕادەکێشم.